وڵاتی خۆری ئەی ئاپۆکەم شکێنەری سیستەمی دەسەڵاتخوازی داهێنەری حەقیقەت عەشقە و عەشقیش ژیانی ئازادە لەدایکبوونی ڕێبەر ئاپۆ لەدایکبوونی مرۆڤی ئازاد و ناسنامەی ژنی ئازادە جەژنی لەدایکبوونی ڕێبەر ئاپۆ لە تەواوی ئازادی خوازان و شۆڕشگێڕان بە تایبەتی ژنان پیرۆز بێت وەک ژنانی باشووری کوردستان سڵاوی خۆمان ئاڕاستەی ڕێبەر ئاپۆ دەکەین و جەژنی لەدایکبوونی لێ پیرۆز دەکەین مێژووە و ڕاستیانی پشتڕاست کردوتەوە کە دایکە خوداوەند پێشەنگایەتی کردووە لە بنیادنانی کۆمەڵگادا ژنانی ئازادی خواز و دایکانی خۆشەویست هەمومان ئەو ڕاستیانە دەزانین کە گەلێک مێژوو نووس و کۆمەڵناس و فەیلسوف هەوڵیانداوە پرسیژن و کێشەکانی کۆمەڵگا چارەسەر بکەن بەڵام هیچ یەک لەوانەش نەیانتوانیوە چارەسەریەکی بنگەیی بدۆزنەوە ڕێبەر ئاپۆکە تا کاتە بیرمەند و فەیلسوفێک کە توانیویەتی بە شێوەیەکی ڕیشەکێشی ژن دیاری بکات و چارەسەری بنگەیی بۆ بدۆزێتەوە و ڕادیکاڵانە پەردەی لەسەر هەموو ناعاقی نادەپەروەریەکانی سیستەم و کۆمەڵگا لادا بە شێوازێکی بێران و ڕاستی سیستەمی پیاوسالاری زهنیەتی ناموسپەرستی و ڕەگەزگەرایی شیکردەوە و ڕاستیەکانی خستە ڕوو لەگەڵ پێشکەشکردنی زۆرترین ئایدۆلۆژیا و زانست و فەلسەفەی ژیانی ئازاد لە بواری کرداریشدا نەخشەی ڕێگای چارەسەری هەموو کێشەکانی کۆمەڵگا لە دەوری ئەم ڕاستیە کۆ کردەوە ئەم تێکۆشانە لەسەر تاسەری کوردستاندا ژنان بە گەرمی پێشوازیان لێکردو بە ئەنجامدانی داستانی قارەمانانە ژنان ئەم تێکۆشانەیان گەیاندە ئاستی شۆڕشی ژنان ئیتر ئەم شۆڕشە لە کوردستاندا سنووردار نەماوە بەڵکو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهاندا بڵاو بۆتەوە ئێمەش وەک کۆمیتەی ژنانی باشووری کوردستان بۆ هەڵمەتی ئازادی ڕێبەر ئاپۆ تەواوی کار و چالاکیەکانمان لە باشووری کوردستاندا و بۆ تێزەفکریانی بەڕێزیان چارەسەری تەواوەتی بۆ هەموو کێشەکانی ژنان بدۆزنەوە و کۆتایی بە کۆمەڵکوژی ژنان بهێنن بە تایبەتی ڕێنماییەکانی ڕێبەر ئاپۆ بۆ ژنانی باشووری کوردستان لە بواری گرنگدان بە دروشمی چاوەندنی هەر لە مامێک ئەرکێکی نیشتیمانپەروەری و دیموکراتیە پەیوەندی مرۆڤی ژینگە و ژین بەهێز دەکەین لە کۆتاییدا دەڵێن بە بۆنەی ئەم ڕۆژە شکۆدارە جارێکی تر وەک ژنانی باشووری کوردستان پەیمانمان بۆ تەواوی شەهیدان دووپات دەکەینەوە تا دوا هەناسەی ژیانمان لە پێکۆشاندا دەبین بۆ سەرکەوتن و جێگیرکردنی فکری فەلسەفەی ڕێبەر ئاپۆ لە باشووری کوردستان و بە پشتگیری تەواومان بۆ چالاکیمان گوتوان بڕ بە چالاکیەکەمان دەدەین لە پێناوی تێکشکاندنی بۆ شەهید